بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. ئێمە لە خزمەت کتێبی ئەذکاری ئیمامی نەوەویین. کتێبی ئەذکاری ئیمامی نەوەوی یەکێکە لە کتێبە زۆر نازدارەکان کە عولەما فەرموویانە ماڵەکەت بفرۆشە بەس کتێبێکی ئەذکار بکڕ، ئەوەندە گرنگە ئەو کتێبە. نەخۆشیەک هەیە ئەمڕۆ ئیمامی نەوەوی ئەوێ ئەو نەخۆشیەمان بۆ چارەسەر کا و عیلاجەکانیمان پێ بڵێ، ئەویش نەخۆشی وەسوەسە. تەبعەن عەزیزانم مەسەلەی وەسوەسە یەکێکە لە مشکلە زۆر گەورەکان، هەموو ئینسانە معرضە بۆ ئەوی تووشی. وەسوەسە ئەنواع و ئەشکاڵی هەیە، وەسوەسەی مادیمان هەیە، مەعنەویمان هەیە. وەسوەسەی مەعنەوی ئەوەیە ئینسان جاری وا هەیە تووشی وەسوەسەی مەعنەوی ئەبێت، لە فەرمایشتەکان هاتووە تەنانەت شەیتان وای لێ ئەکا ئەڵێ کێ خوای دروست کردووە، ئەنواع ئیشکالاتی لە ئیلاهیاتا بۆ دروستەکە، ئەیگاتە پلەیەکی ئاوا. کەسی وا هەیە بە دەستنوێژەوە ئەیگرێ، لە مادیاتا ئەیگرێ، هەیە بە غوسڵەوە ئەیگرێ، ئیتر هەر یەکەی بە شتێکەوە. هەیە تەسەور کە بە شوێنی نوێژەوە 50 جار ئەو بەرمەڵەیە تەکیەنە ئینجا لەسەری نوێژەکە، هەر یەکەی بە نەوعێک. ئایا بزانین عیلاجی ئەمە هەیە لە شەریعەتە؟ باسێکی ئەم وەسوەسەیە کراوە؟ تەبعەن لە فەرمایشتەکانی پێغەمبەری خوایە صلی الله علیه وسلم و لە ئایەتە پیرۆزەکانە ئیشارەت کراوە بە مەسەلەی وەسوەسە و عیلاجی بۆ دانراوە. ئەفەرمێ ئایەتی پیرۆز ئەفەرمێ وإما ينزغنك من الشيطان نزغ فاستعذ بالله إنه هو السميع العليم. کورە ئەگەر شەیطان شتێکی هێنا بە دڵتە، نوکەیەکی کرد لە دڵتا، خەتەرەیەکی هێنا بە دڵی تۆیە، ئەگەر لێ بێ یەکسەر بڵێ اعوذ باللە من الشیطان الرجیم نەجاتێ. باشترین شتێک کە بیکەین ئەوەیە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە ئەدەبی داداوین و خوا جل جلاله باسی کردووە کە بریتیە لە اعوذ بالله زۆر، واتە ئەو کەسەی کە تووشی ئەم حاڵەتە ئەبێ اعوذ بالله زۆر کە نەجاتی ئەبێ. ئەبو هورەیرە بۆمان ئەگێڕێتەوە ئەفەرمێ خۆشەویست فەرمووی لە صحیح بخاریە یەئتی الشیطان احدکم، شەیطان یە بۆ لای دانەیەکتان، فیقول من خلق کذا، لە ئەوەڵەوە سەرەتا شتی بەسیط، باشە ئەرێ فڵان کەسی ڕەفیقە کێ خەلقی کردو یا خۆت کێ خەلقی کردو؟ خوا خەلقی کردو، ئەی ئەوەی تر، ئەی ئەوەی تر، لە ئەخیرە ئەگاتە ئەوەی من خلق الله، من خلق ربک، کێ پەروەردگاری تۆی دروست کردووە؟ ئەڵێ فاذا بلغ ذلک فلیستعذ باللە، ئەگەر گەیشتە ئەو حەدە با یەکسەر بڵێ اعوذ باللە من الشیطان الرجیم، ئەم کەلیمە بڵێ هەتاوەکو نەجاتی بێ. لە ڕیوایەتێکی ترا هاتووە ئەفەرمێ بەردەوام خەڵکی پرسیار ئەکەن، ئەنواع پرسیار لەسەر خەلق ئەکەن، لە ئەخیرە ئەکەن ئەوەی من خلق اللە، ئەفەرمێ هەرچ کەس ئەم کەلیمەیە هاتە زهنی فمن وجد من ذلك شيئا فليقل آمنت بالله ورسله، ئیمانم هەیە بە خوا و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. واتە عیلاجی یەکەم اعوذ باللە، عیلاجی دووەم آمنت باللە ورسله. دایکمان عائشە ئەگێڕێتەوە ئەفەرمێ من وجد من هذا الوسواس فليقل آمنا بالله وبرسله ثلاثا، سێ جار با بڵێ آمنا باللە ورسله وبرسله یا آمنت باللە وبرسله، با سێ جار بیڵێ. ئەفەرمێ فإن ذلك يذهب عنه، ئەگەر ئا ئەمە بڵێ لە دڵیا ئەو وەسوەسە و پیسیە دەرەچێ. عوثمانی کوڕی ئەبی العاص ئەفەرمێ چوومە خزمەت پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، واللە یا رسول اللە ئەچمە ناو نوێژەوە شەیتان لە بەینی من و قیرائەتەکە تووشی غەڵەتم ئەکا، 50 جار شتەکە دووبارەکەمەوە وازانم نەموتووە، لێم تێکەچێ، تێکەڵ ئەبێ بەسەر یەکە، نازانم چی بکەم. تەبعەن لە ڕانیە فەقێ بووین، پیاوێکە کە تەحیاتی ئەخوێن ئەیو ئەشهد ئەنە محەممەدە ڕەسوڵ اللە ڕەسوڵ اللە ڕەسوڵ اللە، کورە هەر تەواو نەئەبوو، ئێمە زیکرمان تەواو ئەکرد، کورە تەواو ئەبووین، دوعامان تەواو ئەکرد، هەڵەسان ئەو هەر خەریو. مامۆستا عەبدولباقی هەرتەلی هەبوو قسەی زۆر خۆش بوو، ئەی بۆ قورئانە ئەم پیاوە ناوەکەی ناڵێم خوا عەفویان کەمە وەفاتیان کردووە، ئەی بینی لەگەڵ ڕەسوڵ اللە نییە، ئەی پێی ناوترێ ئەوەنەی ئەڵێتەوە. تەسەور کە جارێ ئەوە لە شتێکە 50 جار ئەڵێ الحمد الحمد الحمد، باش ئەوەنەی ئەڵێتەوە ئەوەنەی ئەڵێتەوە، ئیتر شەیتانە نایەڵێ نایەڵێ مەجالی نادە. جا ئەمە ئەفەرموو چی بکە یان؟ ئەوەتا عوثمانی کوڕی ئەبی العاص ئەڵێ هاتمە خزمەت خۆشەویست پێم وت وەڵڵاهی چی بکەم لە بەینی نوێژ و قیرائەتەکەمان یەلبیسوها عەلەیە، لێم تێک ئەدا، گومانم بۆ دروستە کە ئایا وتوومە یا نەموتووە. خۆشەویست فەرمووی ذلک شیطان یقال له خنزب. کورە ئەوە شەیتانێکە پێی ئەوترێ خنزەب، ناوی خنزەبە، ئەو شەیتانەی کە ئیشەکەی ئەوەیە. تەبعەن شەیاتین ئیشیان زۆر تەرتیبە ها، هەمووی تەوزیعات. یەکێک لەوەی کە ئیشەکەی بەس بریتیە لەوەی وەسوەسە بۆ خەڵک دروست کات لەناو نوێژا ناوی خنزەبە. لە ڕیوایەتێکا هاتووە بە خنزەب، بە خەنزەب، بە خونزەب ئەخوێنرێتەوە، بە هەر سێ شێوازەکە ئەخوێنرێتەوە. بە خنزەب یا خەنزەب عولەما خوێندویانتەوە، فەتح و کەسریان بۆ کردووە لە فەرمایشتەکەیان. ئەفەرمێ ئەم شەیتانە کە ناوی خنزەبە کە یەت لە نوێژەکە ئەمە بۆ دروسەکە فإن أحسسته کە هەستی کرد ئەوەت بۆ دروسەکە فتعوذ بالله منه یەکسەر بڵێ أعوذ بالله من الشيطان الرجيم واتفل على يسارك ثلاثا سێ جار پف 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 ئەوە بکە نەجاتێ ئەبێ لەوە. ئەفەرمێ عوثمان ئەفەرمێ ففعلت ذلك فأذهبه الله تعالى عني. ئاوام کرد بە گوێ پێغەمبەری خوام کرد صلی اللە علیە وسلم نەجاتم طبعا ئەوەی وەتفول تفل وا تەسەور نەکەین یا تفێکی گەورە ئەوانە تەنها هەوایەکە لە دەم دەرەچێ باشە بەتایبەتی ئەگەر لە جەماعەتا نەبێت لە جەماعەتا ملاحەزەیە بێ کەسەکانی دەوروبەر بکرێ وەکو لە مەزاهیبا باس کراوە لە ئادابەکانە بەڵام ئەمە دەوایەکی زۆر گەورەیە کەوابوو لەم فەرمایشتە شتێکی تری دا بە ئێمە ئەگەر سێ جار ئینسان بەلای چەپیا تف بکاتەوە نەجاتی ئەبێ لەو وەسواسەی کە لە ناو نوێژەکەی بۆی دروست ئەبێ. لە ڕوایەتێکی ترا هاتووە کە ئەفەرمێ ئەفەرمێ، ئەبی زومەیل ئەڵێ چوومە خزمەت ئیبن عەباس وتم وەڵڵاهی شتێک لە دڵمایە نازانم وتی دەی بیڵێ وتم وەڵڵاهی نایڵێم. وتی گومانە بۆ دروست بووە؟ تۆزێ پێکەنی ئەڵێ منیش ئیشارەتێکم کرد بەڵێ گومانم بۆ دروست بووە. فەرمووی کەس لەو گومانەت نەجاتی نابێ ما نجا منه احد فان كنت في شك مما انزلنا اليك حتى ئایەتی ئاوا هەیە بە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ ئەگەر تۆ گومانت هەیە لەوەی کە بۆمان دابەزاندووی دەی فەرمووی ئەگەر ئەمەت بۆ هات ئەم کەلیماتانە بڵێ نەجاتت ئەبێ بڵێ هو الاول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم ئەم دوعایە بخوێنە نەجاتت ئەبێ هو الاول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم خوا ئەوەڵە بە بێ سەرەتا، ئینتیهایە بە بێ کۆتا، ئەو زاهیرە، ئەو باتینە، ئەو بە هەموو شتێک عەلیمە. لە ڕیوایەتێکی ترا هاتووە کە ئەبی قاسمی قوشەیری لە ڕسالەکەی خۆی هێناوێتی لە ئەحمەدی کوڕی عەتائەوە کە وتویانە ئێمە کێشەیەکی تەهارەمان هەبوو. هەرچیمان کرد دەستنوێژەکەمان باشی پێ نەکراوە و شتێک لە دڵمانا دروست بووە دڵی توند کردووین ئەوەنە ئاومان کردو بە خۆمانا لکثرة ما صببت من الماء ولم يسكن قلبي هەر ئاومە کرد بە خۆما و بەخوا دڵم ئیسراحەتی نەکرد تەبەن وەسواسی ئەو حاڵەتەی هەیە 50 جار خۆی شووە هێشتا دڵی ئاو ناخواتەوە بە کوردی خۆمان هەروە ئەزانێ هێشتا غوسڵەکەی دەرنەچوو. بەینەما پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم جارێکیان دایکمان عائشە فەرمووی فەرمووی لە سێ مشتی ئەمەنەیە سێ مشتە فەرمووی لەوەنە غوسڵی کرد سێ مشتی ئەوەنە ئەو وتیان چۆن ئای عائشە چۆن شتی وا ئەبێ فەرمووی كان يدهن به خۆی چۆن یەکی خۆی پێ چەورەکە خۆی پێ چەورەکە تەواو بە قورسی شتەکەی نەگرتبوو. دوایی کەسێک بە ئیبن عەباسی وت، وتی، قەت نابێ بە شتی وا کەسێک بە سێ ئەوەنە، فەرمووی، کەسێک خۆی پێ شۆردووە لە تۆ چاکتر بێدەنگ بوو. سێ جار ئەوەندە بە ئەوەندە ئاو، بیر کەرەوە، سێ جار ئەوەندە ئاو غوسڵێکی پێ کردووە. لە ڕوایەتێکا ئەفەرموێ بە مشتێک ئاو خۆشەویست دەستنوێژی گرت، ئەوەنە ئاو دەستنوێژی کامیلی گرت. ئایا ناکرێ ئێمە دەستنوێژی کامیل بگرین بەوە؟ ئیتر ئەم دڵە پاک نەبۆوە، ئەوەتا. سەید جەلیل ئەفەرموێ فەرموێ بەم شێوازە گیرم خواردبوو ئەڵێ هاوارم کرد فقلت یا رب عفوک یا رب عفوک هاوارم کرد خوایە عەفوی تۆ خوایە بە ئەڵێ گوێم لە هاتیفێ بوو وتیان عەفو لە عیلمایە عەفو لە عیلمایە کاتێ عەفو ئەکرێ عیلمت هەبێ عیلم لە عیلما ڕێگەت نادرێ ئەمن ئاو بکرێ بە خۆتە شەریعەتە ئەمن ڕێگەت نادا. دەی ئەفەرمێ لە دوای ئەم هاوارەی کە کردم یا رب عفوک یا رب عفوک نەجاتم فزال عنی ذلک. هەندێ لە عولەما فەرموویانە سوننەتە لەو کاتی وەسواسیە هاوار کەی بڵێ لا اله الا اللە لا اله الا اللە ئەو وەسوەسەیە لێت دوورەکەوێتەوە چونکە شەیاطین بە باسی ذیکر دوورەکەونەوە بەهێزترین ذیکریش بریتیە لە لا اله الا اللە بۆ دامەزرانی تەوحید دوور ئەکەوێتەوە ئەو شەیتانە لێت و نەجاتە ئەبی. سەید جەلیل ئەحمەدی کوڕی ئەبی الحواری فەرموویەتی، چوومە لای ئەبی سولەیمانی دارانی، شکایەتی خۆمە بۆ وتم تووشی وەسواسی هاتووم نازانم چی بکەم. فەرمووی چارەسەرێکی ترت پێ ئەڵێم، هەر کاتێ وەسواسی ڕووی تێکردی دڵی خۆت خۆشکە، خۆت بێتاقەت نەکەی بە وەسواسێکە، دڵی خۆت خۆشکە لا ئەچێ. چونکە یەکێک لەو شتانەی شەیتان زۆر پێی ناڕەحەت ئەبێ خۆشی دەربڕینی موسڵمانە. لە ڕۆژی قیامەتا سرور ادخل فی قلب مسلم، سرورێک کە بچێتە دڵی موسڵمانەوە زۆر گەورەیە ئەجرەکەی. بۆیە فەرمووی فەرمووی ئەو سرورە دەربڕە ئەو وەسوەسەیەت نامێنێ. سرورەکەی ئەفەرمێ دەربڕی وەسوەسەکەی نەما. ئەفەرمێ چەنێک خۆت غەمبار کەی بەو وەسوەسەیە ئەوەنە وەسوەسەکە زیاد ئەکا. خۆت دڵخۆش کە چاکە بی. ئیمامی نەوەوی ئەفەرمێ ئەفەرمێ هەندێک لە عولەما فەرموویان ئەوەی تەئیدی ئەم قسەی ئەمان ئەکا هەندێک لە عولەما فەرموویانە کەسێک تووشی وەسوەسە ئەبێ کە لایەنی ئیمانی زۆر بەهێز ئەبێتەوە ئەو حاڵەتەی بۆ دروست ئەبێ. بەوەی شەیتان تووشی حوزنی کە، تووشی ناڕەحەتی کە، تووشی گوناهی کە. چونکە شەیتان پلە پلەی هەیە، وەکو ئیبن القیم باسی ئەکا. پلەیەک ئەیەوێ شیرکە پێ بکا، دەرەقەتی تۆ ناو ئینجا بیدعەو پێ ئەکا، دەرەقەت ناو گوناهی کەبیرەو پێ ئەکا، دەرەقەت ناو سەغیرەو پێ ئەکا، دەرەقەت نەهاو گەورە و بچووکت لێ تێکەدا. چی موهیم و ئەهەم تێکەڵی ئەکا بەسەر یەکا نازانی چی بکەی. ئه ئەفەرموێ ئەبەم شێوازە دڵی خۆت خۆش کە. بە کورتی و پوختی ئیمامی نەوەوی ئەمڕۆ ویستی پێمان بڵێ عیلاجی وەسوەسە بریتیە لەمە، یەک، اعوذ باللە من الشیطان الرجیم، دائیم اعوذ باللە بکە لە کاتی وەسوەسە. دوو، بڵێ آمنت باللە و برسوله سێ جار، سێ جار ئەمە بڵێرەوە. لە ناو نوێژا بووی ئەم وەسوەسەیەت بۆ هات و نەتزانی و سێ جار بەلای چەپتا تف ئەکەیتەوە. چوارەم، بڵێ، هو الاول والآخر والظاهر والباطن وهو بکل شیء علیم، ئەم ئایەتە پیرۆزە بخوێنە وەسوەسەکەت ئەڕوا وەکو ابن عباس فەرمووی. بڵێ، یا رب عفوک عفوک، هاوار کە، لا اله الا اللە زۆر بکە، دڵت خۆش کە، دڵت خۆش کە. بەم حەوت ڕێگایە وەسوەسە لە ئینسانا نامێنێ. خوای گەورە داوای لێ ئەکەین بە ناوی جوانی، بە سیفەتی بەرزی، بە ئیسمی ئەعظەمی، ئەم کەلیماتانەمان لێ قەبووڵ کە. ئەم فەرمایشتە پیرۆزانە بکاتە چرایەکی ڕووناک بۆ ژیان و بۆ ناو گۆڕ و بۆ ئاخیڕەتمان آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد وعلی آله وصحبه وسلم تسلیما کثیرا ابدا الی یوم الدین خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ و خوای گەورە لێمان قبوڵ.